چەندی بێژم چەند بەیانکم مەخفیاتان ئەشکەراکم سر و حالان لێک عەیانکم کەس بە حالێم نزانێ چەندی بێژم سر و حالان ji destê çav غەزالان هەر دنالم ماه و ساڵان کەس بە حالێم نزانێ ماه و ساڵان هەر دنالم شەو و ڕۆژ تاڵب ویساڵم عاشقی بەژنا شەپالم کەس بە حالێم نزانێ عاشقی بەژنا لەطیفم مبتەلا قامەت ئەلیفم خەستە حالم پڕ ضەعیفم کەس بە حالێم نزانێ خەستە حالم پڕ فەنامە ژیار و دۆستا ئەس جودامە عاشقێن و ڕاخوەدامە کەس بە حالێم نزانێ عاشقێن و ڕاخوەدامە گەر ببینم ئەس جودامە بۆ جەمالێ مبتەلامە